ابن خلدون لە مقدمەکەی قاعدەیەکی زۆر بەنێوبانگی هەیە کە لە هەموو دنیا بەناوبانگە کە تأثیر الغالب علی المغلوب ئەوەی زاڵە هەمیشە کاریگەری هەیە بەسەر ئەوەی کەوا لە ژێر دەستەیە دەسەڵاتداران و باڵادەستەکان تەسیر ئێستا حەزاری غەیبی چونکە زاڵە غالیبە تۆ کە لە خوارەی حەتمەن ئەکەوی ژێر کاریگەری وای لێ هاتووە ئەنجا بەخۆی دەڵێ مەغلوبەکان چیان لێ دێتن شانازی بە هەموو شتێکی غالیبەکەی دەکەن جا هەوڵەدا چاوی لێ بکاتەوە لە مەلبەسی جل و بەرگی لە مەڕکەبی و سارە و ئەو شتانە و چەک و تفاقی لە هەموو شێوە ژیانی ژیانی خۆی ئەوێ وەکوی حەزاری بگوایە لە هەموو شێوە شکلی خۆی تەنانەت سەرچاکردنێک کابرا گەنجێکمان دەچیتن ئەوەی پێ حەزاریە شارستانیە ئەگەر نازانم چی ئەوروپاییەکیش وای بیکاتن ئەو لە چاوی دەکات زۆر ناشینیش بێت هەر پێی جوان کابۆکەی دڕێنی مامۆستا ئەگەرەوە بدڕێ بە لە فەقیریان بێتن زۆر عیبە بەس ئەگەر لە هاریان بێ وەڵاوە حەزاری و شارستانیە وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.